سەلاحەدینی ئەیوبی لە سەرکردەیەکی کوردی بنەچەمادەوە بۆ ناسیۆنالیستێکی عەرەبی. بەیەکەوە با سەیری سەرچاوەکان بکەین بۆ ئەوەی ببینین چۆن ناسنامەی ئەم سەرکردە مێژووییە شێوێنرا. لەگەڵمان بن. لە ساڵی 1898 دا قەیسەری ئەڵمانی وێڵهەمی دوو سەردانی ڕۆژهەڵاتی ناوەڕاستی کرد. ئەو لەو سەردانەیدا چووە سەر گۆڕی سەلاحەدین و لەوێ تاجە گوڵینەیەکی برۆنزی لەسەر گۆڕەکەی دانا. ئەو تاجە گوڵینەیە نووسراوێکی لەسەر بوو. ئەمە وێنەی تاجە گوڵینە برۆنزەکەیە کە لەسەری نووسرابوو، ئەم تاجە گوڵینە لەلایەن جەنابی ئیمپراتۆری ئەڵمانیاوە وێڵهەمی دووهەم پێشکەش کرا بە یادی سەردانەکەی بۆ سەر گۆڕی سەلاحەدینی ئەیوبی. قەیسەری ئەڵمانی کاتێک کە گۆڕە سادەکەی سەلاحەدینی ئەیوبی بینی، دواتر گۆڕێکی لە مەڕمەڕیش بە تایبەتی پێشکەشی مەزارگەی سەلاحەدین کرد. ئەمڕۆ گۆڕە بەردینەکە لەوێدا دانراوە، بەڵام تەرمی سەلاحەدین لە شوێنی خۆی لە تەنیشتی هێڵراوەتەوە. لە ڕاستیدا عەرەب سەلاحەدینی بە تەواوی لەبیر چووبووە. هۆکارەکەشی ئەو بوو سەلاحەدین سەرکردەیەکی کورد بوو پەیوەندی ڕاستەوخۆی بە مێژووی عەرەبەوە نەبوو. بەڵام بەرەو کۆتایی سەدەی نۆزدەهەم ئەوە بە تەواوی گۆڕا. کریستیانەکان کە خوێنەوارەکانیان ئاشنای زمانی فەرەنسی و ئینگلیزی بوون، لە ڕێگای ئەو دوو زمانەوە سەلاحەدینیان ناسی. ئاشنابوونی ئەوان واتە لە ڕێگای زمانی عەرەبیەوە نەبوو. ئەوان لە سنگفراوانی ئایینی سەلاحەدینا خۆیان دۆزیەوە. بەو شێوەیە وردە وردە کەسایەتی سەلاحەدینیان هێنایە ناو جیهانی عەرەبیەوە. بەڵام هەر لە سەرەتاوە ئەم هێنانەکایە بە ڕوخسارێک بوو کە لەگەڵ هەلومەرجی کریستیانە عەرەبەکاندا بگونجێت. ئەوان خۆیان بە عەرەب دەزانی. لەبەرئەوە هەر لە سەرەتاوە ڕوخسارێکی عەرەبی ناسیۆنالیستی درا بە سەلاحەدین. تا ساڵی 1886 عەرەب هیچی لەسەر سەلاحەدین نەگوتبوو. بۆ یەکەمجار لە ساڵی 1886 دا کەسێکی کریستیانی عەرەب بە ناوی یەعقوب سەروف ڕۆمانێکی مێژوویی سێر واڵتەر سکۆت بەریتانی لەسەر سەلاحەدین وەرگێڕا بۆ زمانی عەرەبی. ڕۆمانەکە ناوی تەلیسمان بوو کە بە شێوەیەکی زۆر تایبەت و نایاب ئاماژەی بە کەسایەتی سەلاحەدین کردبوو. یەعقوب سەروف لەگەڵ وەرگێڕانی پەرتووکەکەدا بە ئارەزووی خۆی ئەو چیرۆکەی گۆڕی و تەنانەت ناونیشانەکەشی کرد بە قلب الاسد واتە شێردڵ. سەروف خۆی دانی بەوەدا ناوە کە بە ئارەزووی خۆی گۆڕین و زیادکردن و لابردنی لە چیرۆکەکەدا کردووە بۆ ئەوەی کە بۆ کۆمەڵگەی عەرەبی بیگونجێنێت. ئەمە سەرەتای ناسینی سەلاحەدینی ئەیوبی بوو لەلایەن جیهانی عەرەبیەوە. دوای ئەویش نەجیب سلێمان حەداد شانۆگەرییەکی لە ساڵی 1898 دا لەسەر سەلاحەدین بە زمانی عەرەبی دانا کە هەر دەستکاریکراوی ئەوەی واڵتەر سکۆت بوو بە ناونیشانی سەلاحەدینی ئەیوبی. لە هەمان ساڵی 1898 دا کە قەیسەری ئەڵمانی سەردانی گۆڕی سەلاحەدینی کردبوو، یەکەم شانۆی عەرەبی لەسەر سەلاحەدین پێشکەش کرا. ئەو بایەخەی کە ئیمبراتۆری ئەڵمانی دای بە سەلاحەدین، وای کرد کە عەرەب زیاتر سەلاحەدینیان بیر بکەوێتەوە. دوای ئەوان وردە وردە بایەخدان بە سەلاحەدین لەلایەن شاعیرانی عەرەب و ئەوانەش کە خۆیان بە عەرەبەوە گرێدابوو دەستی پێکرد. لەوانە ئەحمەد شەوقی، خەیرەدین سەرکەڵی، نزار قەبانی و چەندین شاعیری تر. یەکەم بەرهەمی عەرەبی تەواو لەسەر سەلاحەدین لەلایەن کەسێکەوە بووە بە ناوی فەرەح ئەنتۆن. ئەم کابرایە عەرەبێکی کریستیانی ناسیۆنالیست بوو، چیرۆکێکی بە عەرەبی نووسیبوو بە ناوی سەلاحەدین و شانشینی ئۆرشەلیم. ئەنتۆن سەلاحەدینی وەک کەسایەتییەکی ناسیۆنالیستی عەرەبی خستبووە ڕوو کە شەڕی لە دژی خاچپەرستەکان دەکرد. ئەو لە ڕێگای ئەم ڕۆمانەوە دەویست بە عەرەب بڵێ کە ئەمە نموونەی پاڵەوانێکی عەرەبییە، واتە ئەوان بە ئارەزوو ئەم ڕوخسارەیان بۆ سەلاحەدینی ئەیوبی دروست کردبوو. دواتر شێخ سەلامە حیجازی ڕۆمانەکەی خستە سەر شانۆی کۆمپانیاکەی، ئەمیش کابرایەکی سوننی عەرەب بوو. بەو جۆرە سوننی عەرەب و کریستیانی عەرەب بەیەکەوە کارێکتەرێکی عەرەبیان بۆ سەلاحەدینی ئەیوبی هەڵبەست. ئەوەش بۆ خزمەتی ئەجێندای ناسیۆنالیستی عەرەبی خۆیان بوو نەک تێگەیشتن لە ڕاستی سەلاحەدینی ئەیوبی مێژووی. وردە وردە ڕوخسارە نەتەوەییە دروستکراوەکەی سەلاحەدین لەلایەن دەوڵەتی میسرەوە سوودی لێوەرگیرا. ئەوکات میسر ناوەندی ناسیۆنالیزمی عەرەبی بوو. لە ساڵی 1952 دا ناسرییەکان دەسەڵاتیان گرتە دەست. ئەوە دەرفەتی دا بە سینەمای میسری کە سوود لە کەسایەتی سەلاحەدین ببینێ بۆ خزمەتی ئەجێندای عەرەبی ناسرییەکان. جەمال عەبدولناسر کە سەر بە قوتابخانەی ناسیۆنالیستی عەرەب بوو، لە کەسایەتی سەلاحەدینا ئەو شتەی دەبینی کە قۆناغی فکری عەرەبی ناسیۆنالیست و میسر پێویستی بوو. ئەو بە هەموو شێوەیەک هەوڵی دەدا کە خۆی ببەستێتەوە بەو سەرکردە کوردە جیهانییەوە. بۆ مەبەستە ئەو خۆی بە تایبەت چووە سووریا و سەردانی گۆڕەکەی کرد. عەرەبە ناسیۆنالیستەکان بۆ ئەوەی کە ئەو ئامانجە بەدەست بێنن دەبوو بەرگێکی عەرەبی درۆیینە بکەن بە بەری سەلاحەدینی ئەیوبیدا. هەوڵی ناسیۆنالیستی عەرەبی بەردەوام بوو. یوسف شاهین کە کریستیانێکی عەرەبی میسری بوو، ئەو کارەی لە پرۆژەیەکی گەورەی سینەماییا دەست پێکرد. ئەو لە ساڵی 1963 دا فیلمی الناصر سەلاحەدینی بەرهەمێنا. ئەم فلیمە بودجەیەکی زۆر گەورەی بۆ تەرخان کرابوو، هەروەها دەوڵەتی میسر ئەوپەڕی هاوکاری ئەم پرۆژەی کرد. جگە لەوە ئەو سێ کەسەی کە بەشدار بوون لە نووسینی فیلمەکەدا هەرسێکیان سەر بە قوتابخانەی هزری نەتەوەیی عەرەبی بوون. یوسف شاهین مەبەستی سەرەکیی ئەوە نەبوو کە مێژوو باس بکات، ئەو دەیویست پروپاگەندە لە ڕێگای فلیمەوە بکات بۆ خزمەتی ئەجێندای عەرەبە ناسریە نەتەوەییەکان. ئەو سەلاحەدینی وەک یەکگرەوەی میسر و سوریا نیشان دەدا، بەوەش دەویست بڵێت عەبدولناسریش هەر تەواوکەری کارەکانی ئەو سەرکردە مێژوویەیە، تەنانەت ناونیشانی فلیمەکەشی الناصر سەلاحەدین هەر بۆ ئەو مەبەستە بوو. ئەم فلیمە و ئەوانی تریش هیچیان پەیوەست نەبوون بە مێژووی سەلاحەدینەوە، بەڵکو وادەی خەیاڵی ناسیۆنالیستی عەرەبی بوون و کرابوون بە بەری ئەم سەرکردە کوردەدا. بەو جۆرە لە فلیمەکەدا وشەی عەرەب 75 جار دەگوترێت، لە کاتێکدا وشەی ئیسلام حەو جار. شاهین دەوێت بڵێت کە سەلاحەدین سەرکردەیەکی عەرەبی ناسیۆنالیستییە و کریستیانی عەرەبی پاراستووە. تەنانەت فلیمەکە بە شێوەیەک سیاسی و لە خزمەتی عەرەبدا بوو کە سەلاحەدین لە فیلمەکەدا رێک شیعاری ناسرییەکان دەڵێتەوە و دەڵێت، الدین للە والوطن للجمیع واتە دین بۆ خودا و نیشتیمان بۆ هەموو. بەو جۆرە چەندین جار لە فلیمەکەدا لە ڕێگای کارێکتەرە خەیاڵیەکەی سەلاحەدینەوە ئاماژە بە عەرەبی بوونی شاری قودس دەکات کە سەلاحەدین بە هیچ شێوەیەک قسەی وای نەکردووە. ئەم هەوڵانە لە وڵاتە عەرەبییەکانا بەردەوام بوو، بۆ نموونە لە وڵاتی سووریادا لە ساڵی 2001 دا زنجیرەیەکی تەلەفزیۆنی لەسەر سەلاحەدین دەرکرا لەژێر ناونیشانی البحث عن صلاح الدین واتە گەڕان بەدوای سەلاحەدیندا. لەم زنجیرەیەدا سەلاحەدین وەک کەسایەتیەکی ناسیۆنالیستی عەرەبی خرابووە ڕوو. سەرکردە سیاسیەکانی عەرەب وەک ناسر و سەدام و ئەسەد و عەرەفات خۆیان بەو سەرکردە کوردە چواندووە و بۆ چەسپاندنی ئەوەش ویستویانە کە کارێکتەرێکی عەرەبی خەیاڵی نوێ بۆ سەلاحەدینی ئەیوبی دروست بکەن. تەنانەت گرووپی چەکداری فەلستینیەکانیش خۆی ناوناوە ئەلویەت الناصر سەلاحەدین یان لیواکانی ناسر سەلاحەدین. بەو جۆرە میدیای عەرەبی هەمەجۆر ڕوخسارێکی درۆیینەی لەناو هزری تاکی ڕۆژهەڵاتیا دروست کرد. واتە ئەو تێگەیشتنەی ئەمڕۆ لەلای تاکی ڕۆژهەڵاتی لە ڕێگای سەرچاوە مێژوویەکانەوە نەبووە، بەڵکو لە ڕێگای ئەو ڕوخسارە درۆیینەوە بووە کە میدیای عەرەبی دروستی کردووە. هەروا سەرکردە عەرەبەکانیش ئەوان خۆیان نەبەستبووە بە سەلاحەدینی مێژوویی، بەڵکو بەو سەلاحەدینە درۆیینە بوو کە میدیای عەرەبی دروستی کردبوو. لە ناو گۆڕەپانی کوردیشدا لە سەدەی بیستەمدا کە توانایەکی میدیایی ئەوتۆ نەبووە، لە ڕێگای ئەم میدیا عەرەبیانەوە سەلاحەدین بە تاکی کورد ناسێنراوە. ناسینێک کە لەسەر بناغەیەکی شێوان دروست بووە. واتە ئەو ڕوخسارەی ئەمڕۆ لە هزری تاکی کورددا دروست بووە بەرهەمی میدیای عەرەبییە. لەبەرئەوە ڕوخسارێکی شێواوی درۆینەی سەلاحەدینە. وردە وردە عەرەبەکان ئەو ڕوخسارە نوێیە عەرەبیە دروستکراوەیان لە ڕێگای میدیاوە لە یادەوەری خەڵکدا چەسپاند. ئەمەش بابەتێکی زانستیە و توێژەران قسەیان لەسەر کردووە. فەیلەسوفی فەرەنسی کە بە فۆکۆ ناسراوە، بە قووڵی لەم بابەتە دواوە و پێی وایە کە تەلەفزیۆن و سینەما دەتوانن یاری بە یادەوەری خەڵک بکەن و بیگۆڕن و هۆگری حەزێکی بۆ ڕابردوو بۆ دروست بکەن کە لە ڕاستیدا بوونی نەبووبێت. عەرەب ڕێک ئەوەی کردووە و تێیدا سەرکەوتووش بووە. ئەوانەی کە سەلاحەدینیان هێنا ناو عەرەبەوە، عەرەبی ئیسلامی نەبوون، بەڵکو عەرەبی ناسیۆنالیست بوون کە پێکهاتبوون لە ناسری و بەعسییەکان، هەر لەبەر ئەوەشە ئەوان بەو بەرگە درۆیینە عەرەبییەوە بە خەڵکیان ناساند. ئەم هەوڵانە لە ساڵی 2023 دا لە وڵاتی تورکیاش دەستی پێکرد. ئەوان هاتن بەرگێکی تورکیان کردە بەری سەلاحەدینی ئەیوبی و کردیانە دەست و پێوەندی تورک. ئەوەش لەبەر ئەوە نەبوو کە سەلاحەدینیان خۆش بوێت، بەڵکو ئەوە هەوڵێکی ڕوون بوو بۆ جارێکی تر داگیرکردنی ئەم سەرکردە کوردە جیهانییە، کە بەداخەوە کورد خۆی بە گشتی لەو سامانە نەتەوەییە نائاگادارە. بەو جۆرە ئەو ڕوخسارەی ئەمڕۆ لە هزری تاکی کورددا دروست بووە بەرهەمی میدیای عەرەبیە کە ڕوخسارێکی شێواو و درۆینەیە لەسەر سەلاحەدین جا لە دەرەوەی ئەم ڕوخسارە شێواوەدا بزانین سەلاحەدین کێ و لە کوێوە هاتووە و پەیوەندی بە کوردەوە چییە باپیری سەلاحەدین ناوی شات کوڕی مەروان کوڕی یەعقوبە. ئەو خەڵکی گوندێکە بە ناوی ئەژدانکان. ئەم گوندە لە سەرچاوە ئیسلامییەکانا بە ئەژدانقان ناسراوە. گوندەکە نزیک دڤین بووە لە ئازربایجان. لەوێ نزیکەی 700 ساڵ پێش لە دایکبوونی سەلاحەدین، مێژوونووسێکی ئەرمەنی ئاماژە بە خەڵکی ئەژدانکان ئەکا. ئەو دەڵێت ئەم ناوە بە ناوی دواپاشای میت ئەژدەهاکەوە ناونراوە. دوای ڕووخانی مادەکان، بنەماڵەی مادەکان ژمارەیان نزیکی 10,000 کەس بووە، هاتوونەتە ئەو شوێنە و لەوێ نیشتەجێ بوون. هێشتا لە سەردەمی موسای خوریندا، واتە 700 ساڵ پێش سەلاحەدین، خەڵکەکەی لە ڕێگای لاوکەوە چیرۆکی ڕابردووی خۆیان گێڕاوەتەوە. ئەوان خۆیان بەستۆتەوە بە دواپاشای ماد ئەژدەهاکەوە. تەنها ئەوە نییە، بەڵکو مێژوونووسی ئەرمەنی حەیتومی کریاکۆس کە لە سەدەی سیازدەهەمدا ژیاوە و دوای سەلاحەدین لەدایک بووە، کاتێک کە لە پەرتووکەکەیدا ئاماژە بە مێژووی میسر دەکات، دەڵێت میدەکان دەوڵەتی فاتمیان شکاند کە ئێستا بە کورد ناودەبرێن، واتە سەلاحەدینی ئەیوبی بە ماد و بە کورت لە قەڵەم دەدات. وەک ڕوون دەبێتەوە بنەباڵەکە لە شوێنێکی زۆر کوردی و بەسراو بە مێژووی دێرینی کوردەوە هاتبوون. ئەوان ئاگاداری ئەوە بوون کە نەوەی مادن. یەکەم لەبەرئەوەی کە دەماودەم لە ناوچەکەدا ئەو بابەتە باس کراوە و وەک لاوک گوتراوەتەوە. دووهەم، ئەوەی کە ئەمە دووپات دەکاتەوە، شاعیرێکی کوردی مەزن بە ناوی نیزامی گەنجەیی کە بە نزیکی هاوسەردەمی سەلاحەدین بووە و خەڵکی ئەو ناوچانەی باوانی سەلاحەدین بووە، لە شیعرێکدا ئاماژە بە میرێکی کوردی بنەچە مادی دەکات کە شانبەشانی ئەسکەندەری مەقدۆنی لە دژی ڕووسەکان سەرکردایەتی سەربازیی کورد و ئەرمەنی کردووە. واتە لە سەردەمی سەلاحەدینیشدا ئەو بابەتە لە ناو کوردی ئەو ناوچەیەدا زانرابوو کە ئەوان نەوەی مادەکانن. بەو پێشینە دێرینە کوردییەوە بنەماڵەکە ڕوو دەکەنە بەغدا، لەوێشەوە بەرەو تکریت. لەوێ باپیری سەلاحەدین شادی کوڕی مەروان دەبێتە دژداری قەڵای تکریت. دوای کۆچی دوایی ئەویش باوکی سەلاحەدین نەجمەدین ئەیوب دەچێتە شوێنگرەوەی و ئەو دەبێتە دژداری قەڵاکە. لە ساڵی 1137 دا سەلاحەدین لە دایک دەبێت، هەر لەو ساڵەشدا مامی سەلاحەدین شێرکۆ کەسێک لە شاری تکریت دەکوژێ. ئەم کوشتنە دەبێتە هۆی تێکدانی نێوانی بنەماڵەکە لەگەڵ والی بەغدا. لە ئەنجامدا ڕوو دەکەنە شاری موسڵ بۆ لای زەنگییەکان. پێشتر بنەماڵەی سەلاحەدین داڵدەی میری زەنگیان دابوو و چاکەیان بەسەر ئەو بنەماڵەوە هەبوو. ئەم ڕووداوەی مامی سەلاحەدین شێرکۆ پەیوەندی بە کارەکتەری مامیەوە هەبوو. مامی سەلاحەدین کەسایەتێکی شەڕانی و ئازا بووە، لە کاتێکدا باوکی سەلاحەدین زیاتر کەسایەتێکی دبلۆماسی بووە. ئەم دوو خەسڵەتە هەردووکی لە ناو سەلاحەدینا هەبوو. سەلاحەدین کەسایەتێکی ئازا لە هەمان کاتدا زۆر دبلۆماسی بوو. سەلاحەدین لەگەڵ مام و باوکی دەچنە شام و دوای چەند ساڵێک لەگەڵ مامە شێرکۆی دەچنە میسر. لەوێ سەلاحەدین دەبێتە دەستەڕاستی مامی و دواتر مامی دەبێتە وەسیری دەوڵەتی فاتمی میسر کە کەسی دووهەم بووە لە وڵاتەدا. ناو کوردا وا باوە کە سەلاحەدین هیچی بۆ کورد نەکردووە و پەیوەندی بە کوردەوە نییە. جا پرسیارەکە ئەوەیە ئایا ئەمە ئەنجامی لێکۆڵینەوە و تێگەیشتنی کوردە لە مێژووی سەلاحەدین یاخود بەرهەمی میدیای عەرەبییە کە پێشتر ئاماژەمان پێکرد؟ بەڵگەکان زۆرن کە پێچەوانەی ئەو بۆچوونەی کوردن. لە بەرگی پەرتووکێک کە لەسەر ئەیوبیەکان نووسراوە، ناونیشانی پەرتووکەکە بە تاریخ دولت الاکراد دانراوە کە ماناکەی دەبێتە مێژووی دەوڵەتی کوردان. ئەم پەرتووکە لە سەدەی سیازدەهەمدا نووسراوە، واتە هێشتا ئەیوبیەکان لەسەر حوکم بوون. جگە لەوە ئیبن ئەلیاس زیاتر لە 500 ساڵ لەمەوبەر لە پەرتووکەکەیدا لە ناونیشانێکدا دەڵێت، باسکردنی دەستپێکردنی دەوڵەتی کوردان لە بنەماڵەی ئەیوبیەوە، هەر وەک لە پەرتووکەکەدا دەبینرێت. هەروەها مەقریزیش کە نزیکی 700 ساڵ لەمەوبەر ژیاوە، کاتێک کە دێتە سەر پاشا ئەیوبیەکان، ئەو بە ملوک الاکراد ناویان دەێنێت. تەنانەت لە ڕێگای ئەو بابەتەوە باسی بنەچەی کوردیش دەکات. مەقریزی چۆن باسی پاشا تورکەکان دەکات، بە هەمان شێوەش باسی کوردەکان دەکات. چەندین سەرچاوەی تریش ئەو ڕاستیە دووپات دەکەنەوە. کەواتە هیچ گومانێک لەوەدا نییە کە سەرچاوەکان ئەم دەوڵەتەی بە کوردی لە قەڵەم داوە و پادشاکانیان بە پادشای کوردان. بەڵام پرسیارەکە ئەوەیە ئەم دەوڵەتە چۆن کوردی بووە؟ سەلاحەدین کاتێک دەستی گرت بەسەر میسردا ئەو قازیەکی کوردی هەولێری هەزەبانی شافعی هێنایە میسر ئەوەش هەوڵێک بوو بۆ بردنە پێشەوەی مەزهەبی ئیسلامی کوردی و زاڵکردنی لە میسردا. واتە ئەم سەرکردە کوردە سوودی لە ئایین بە ڕوانگەی کوردی بینیوە بۆ بەهێزکردنی دەوڵەتە کوردیەکەی. کوردبوون و پابەندبوونی بنەماڵەکە بە فەرهەنگی کوردیەوە لە زۆر لایەندا دەردەکەوێت. بۆ نموونە یەکێک لە برازاکانی سەلاحەدین گۆرانیبێژێکی هەولێری هەزەبانی لەگەڵ خۆی دەبات بۆ میسر، جگە لەوەی کە شەش شاعیر لە هەولێرەوە براوە بۆ دیوەخانەکەیان. واتە بنەماڵەکە پابەندی دابونەریت و فەرهەنگی کوردی بوون. هەروەها بەرەیەکی سێهەمیان کە پاشای یەمەن بوو، پێش مردنی لای شێخێکی هەولێری کوردی مەککە وەسێت دەکات کە ئەو ڕێوڕەسمی مردنەکەی بۆ ڕێکبخات. واتە ئەوان لە مردنیشدا. پابەند بوون بە ڕێوڕەسمی کوردییەوە. تەنانەت ئیبن ئەلیاس کاتێک کە لەسەر ئەیوبیەکان قسە دەکات دەڵێت کە سەلاحەدین کۆنترۆڵی میسری کرد سەربازی ئەرمەن و عەرەب و ئەوانی تری لابرد و 12هزار سەربازی ئازای کوردی هێنایە میسر لە شوێنیان واتە بە هەموو پێوەرێک ئەو بۆی گرنگ بووە کە کورد بێنێتە پێشەوە و بەشی گەورەی سوپاکەی و میرە دەسەڵاتدارەکانی کورد بوون. سەڵاحەدینی ئەیوبی لە سەرکردەیەکی سەربازییەوە بوو بە سوڵتانی ئیمپراتۆریەتێکی گەورە. ئەم ئیمپراتۆریەتە لە میسرەوە هەتاوەکو شام و زۆر بەشی تری ڕۆژهەڵاتی ناوەڕاستی دەگرتەوە. ئەوان وردە وردە لە هەوڵی فراوانکردنی قەڵەمڕەوی دەوڵەتەکەیانا بوون بەرەو ناوچەکانی کوردستان، بۆ نموونە سنجار، مەیفارقین و هەروها دیاربەکر و چەند شوێنی تریان خستەوە ژێر دەستی خۆیان. بۆ مێژوونووسان شەڕی موسڵ و هەوڵی گرتنەوەی موسڵ جێگای سەرنجە. سەڵاحەدین لەگەڵ دوو سەرکردەی کوردا کە یەکیان شێخ عیسای ئەکاری و ئەوی تریشیان مەشتوب بوو، زۆر هەوڵیان دا موسڵ لە دەستی زەنگیە تورکەکان دەربێنن و بیخەنە ژێر ڕکێفی خۆیان. دواتر بە ڕێکەوتن موسڵ کەوتە ژێر دەستی ئەیوبیەکان. هەروەها ئەم بنەماڵەیە لە هەوڵی فراوانکردنی قەڵەمڕەوی دەوڵەتەکەیان بوون بەرەو ئازربایجان، وڵاتی باوانیان. جێی سەرسوڕمانە کە ئەم دەوڵەتە کوردییە لە ماوەیەکی کەمدا چۆن توانیویەتی قەڵەمڕەوی ئاوا فراوان بکات. مرۆڤ کاتێک ئەو قەڵا گەورە و ئەو خاکە فراوانە دەبینێت کە ئیوبییەکان لەو ماوە کورتەدا حوکمیان کردووە، بۆی دەردەکەوێت کە ئەم سەرکردە کوردە چەند توانایەکی مەزنی هەبووە. سەرەڕای هەموو ئەو بابەتانەی کە ئاماژەمان پێکرد، هەندێک پێیان وایە کە بابەتی نەتەوەیی ئەو سەردەمە باوی نەبووە، واتە کوردبوون مانای نەبووە. جا با بزانین ئەمە تا چەند ڕاستە. کاتێک کە شێرکۆ لە میسر دەمرێت، سەلاحەدین دەوێت بچێتە شوێنی، بەڵام ئەو کات کۆمەڵێک میری تریش چاویان لەو پێکە گرنگەیە و بابەتەکە دانوستانی لەسەر دەکرێت. یەکێک لە دەستە ڕاستەکانی سەلاحەدینی ئەیوبی کوردێکە بە ناوی شێخ عیسای هەکاری. ئەو دەکەوێتە نێوانەوە بۆ ئەوەی کە سەلاحەدین ببێت بە وەزیر. تەنانەت کاتێک کە یەکێک لە میرە کوردەکان خەریکە دژی ئەوە بوەسێت، شێخ عیسای هەکاری بە میرە کوردەکە دەڵێت مەبە بە ڕێگر لە بەردەم سەلاحەدیندا، دەنا دەسەڵات لە دەست کوردەوە دەچێتە دەست تورک. میرە کوردەکە ئەو قسەیە قبوڵ دەکات. واتە میرە کوردەکان ئەو دەسەڵاتەیان بە کوردی داناوە و لە پێناوی مانەوەیدا لە دەستی کورددا سازشیان کردووە. کە ئەمە بە ڕوونی دەری دەخات کە هەستی کوردبوون لە ناو ئەیوبیەکاندا بەهێز بووە. هەروەها کاتێک کە مامەلیکە تورکەکان کودەتایەک لە میسر دەکەن و تورانشای کوڕی مەلیک ساڵحی کورد دەکوژن، گورچ هێزێکی کوردی بە ناوی قەمەرییەوە خۆیان کۆنترۆڵی هێزە تورکیەکەی شام دەکەن و میرێکی ئەیوبی دەهێننە سەر تەختی پادشایی شام. ئەوەش بۆ ئەوەی کە تورکەکان کۆنترۆڵی شام نەکەن و دەسەڵات لای کورد بمێنێتەوە. ئەمانە هەمووی ئەوە دەردەخەن کە لە ڕاستیدا هەستی کوردبوون زۆر زیندوو بووە. ئەوەش نەک تەنها لە ناو بنەماڵەی ئەیوبیەکان، بەڵکو هێزە کوردیەکانیش هەوڵی پاراستنی پاشا و بنەماڵە کوردیەکەیان داوە و لە خەمی مانەوەیدا بوون. لە هەندێک حاڵەتیشدا هێزێکی کوردی بە شێوەیەکی سەربەخۆ ڕێگر بووە کە نەتەوەیەکی تر دەسەڵات لە کورد بستێنێت. هەندێک جار گرنگی کوردبوون لە بابەتی زۆر سادەدا لە ناو میرە کوردەکاندا دەرکەوتووە. یەکێک لە میرە گەورەکانی دەوڵەتی ئەیوبی میرێکی کورد بوو بە ناوی ئیبن مەشتوب. ئیبن مەشتوب بە بنەچە خەڵکی هەکاری بوو. ئەو بۆ ماوەیەک لەلایەن خاچپەرستەکانەوە گیرا و لای ئەوان وەک دیل مایەوە. دواتر بە ڕێکەوتن لەکەڵیاندا ئازاد کرا. کە گەڕایەوە، کوڕەکەی بە دڵخۆشیەوە چوو بەرەو پیری باوکی، بەڵام یەکسەر بە ڕوویەکی گرژەوە سەیری شێوەی قژی کوڕەکەی کرد کە وەک لاوێک پرچێکی تورکانەی هێشتبووەوە. ئەو گورج بە کوڕەکەی گوت، کورد عادەتی نییە کە وا قژ بهێڵێتەوە. دەست بەجێ کوڕەکەی قژی بڕی بۆ ڕازیکردنی باوکی. ئەمە نیشانی دەدات کە کوردەکان چەند لە ناوخۆیاندا هەستی کوردبوونیان هەبووە تەنانەت لە شێوەی قژداهێنان و داب و نەریتی تایبەت بە خۆیاندا. ئەمانە هیچ گومانێک ناهێڵنەوە کە کوردبوون لە هەموو ڕوویەکەوە گرنگ بووە و مانای داوە لەو سەردەمەدا. کوردبوونی دەوڵەتەکە لە ڕۆڵی ژنە ئەیوبیەکانیشدا دەرکەوتووە. ئەو بابەتە لە سەرچاوە مێژوویەکانا ئاماژەی پێکراوە. یەکێک لەو خەسڵەتانەی کە کۆمەڵگەی کوردی بە درێژایی مێژوو پێی ناسراوە، ڕۆڵی چالاک و دەسەڵاتی ژن بووە لە ناو کۆمەڵگەکەدا. ئەوەش لە ناو ژنە ئەیوبیەکاندا بەدی دەکرێت. ئەوان چەندینیان زانای ناودار بوون و زۆریان خاوەنی خانەقای خۆیان بوون. ژنە ئەیوبیەکان دەسەڵاتەکەیان بە شێوەیەک بووە کە یەک لەسەر پێنجی هەموو بینا ئاینیەکان و یەک لەسەر چواری خوێندنگا ئاینیەکانی دیمەشق ئەوان لێی بەرپرس بوون. ئەوان میراتیان وەرگرتووە و خاوەنی موڵک و ماڵی خۆیان بوون. ئەوەش سەربەخۆیی ئابووری و دەسەڵاتی پێداون. تەنانەت یەکێکیان کە ناوی زەیفە خاتوونە بۆ ماوەی شەش ساڵ بووە بە سوڵتانی حەلەب و بە شێوەیەکی زۆر نایاب حوکمی حەلەبی کردووە و پاشماوەی خانەقا و تەلارەکانی ئەمڕۆش هەر ماون. کەواتە ئەم دەوڵەتە کوردی بووە و لە سەرچاوەکانیشدا بە کوردی ئاماژەی پێکراوە. ئەم بنەماڵەیە پابەندی دابونەریتی کوردی بوون و بە کوردی دواون. هەروەها پارێزگارییان لە بەرژەوەندی کورد کردووە لەو سەردەمەدا. لە سایەی ئەماندا چەندین میری کورد بە سوپاکەیەوە هەر لە میسرەوە هەتاوەکو کوردستان دەسەڵاتدار بووە. هەروەها چەندین زانای کورد تواناکانیان لە ژێر سایەی ئەم دەوڵەتەدا فراوان کردووە. جگە لە لایەنە کوردییەکەی سەلاحەدین ئەیوبی، هیچ سەرکردەیەکی ڕۆژهەڵاتی هێندەی سەلاحەدین لە ڕۆژئاوادا ناوبانگی دەرنەکرد. بۆ نموونە یەکێک لەو مێژوونووسانەی کە لە کاتی ڕووداوەکاندا ئاماژە بە شەڕەکان دەکات و لە بەرەی خاچپەرستەکانە، ناوین ویلیەم ئۆف تایرە یاخود ویلیەمی سوور. ویلیەم سەرەڕا ئەوەی کە دژی سەلاحەدینە و ئەو دژایەتیەش ناشارێتەوە، بەڵام بە سەرکردەیەکی هزرتیژ، چالاک لە جەنگ و بەخشندە تا ڕادەیەکی نائاسایی وەسفی سەڵاحەدین دەکات. واتە سەرەڕای ئەوەی کە ئەو کەسێکی ئاینی بووە، بەڵام نەیتوانیوە ئەو ڕاستیە زەقەی پەیوەست بە چاکی سەڵاحەدین بشارێتەوە. یان کەسێکی وەک ئیرنۆڵ کە ڕووداوی گرتنی شاری ئۆرشەلیم یان قودسی بە چاوی خۆی بینیوە، سەرەڕای ئەوەی کە شایەتی ئەو شکاندنەی سوپاکەی خۆیان بووە، کەچی نەیتوانیوە سەرسامی خۆی بۆ سەلاحەدین بشارێتەوە. هەروەها دەڵێت کە سەلاحەدین هێندەی بەخشیوە بە ژن و کچی سەرکردەکانی دوژمنی کە ئەوان سوپاسی خودایان کردووە و هەموویان ئەو چاکەیان بەرز نرخاندووە. دواتریش کاتێک کە سەلاحەدین لەگەڵ ڕیچارد شێڵدڵدا لە ساڵی 1192 ڕێکەوتنی کردووە، دیسان هەمان ڕۆحی بەزەیی و بەخشندەیی تۆمار کراوە. ئەوەی کە جێی سەرنجە، ڕەفتاری ئەم سەرکردە کوردە بە شێوەیەک بووە، دوژمنەکەی لەو پەڕی دۆڕان و تووڕەییدا نەیتوانیوە ڕاستی چاکی و مرۆڤدۆستی ئەو تۆمار نەکات. وردە وردە هەواڵی مەزنی و چاکە و بەخشندەی سەلاحەدین بەناو ئەوروپیەکاندا بڵاو بووەوە. دواتر شێوەی داستانی وەرگرت و چیرۆکی سەیر و سەمەرەی بەدوادا هات. زیاتر لە 700 ساڵ لەوەم پێش چیرۆکێکی فەرەنسی هەیە لەسەر سەلاحەدین کە دەڵێت گوایە سەلاحەدین لە بنەچەدا لە بنەماڵەیەکی فەرەنسی بووە. ئەو پێش کۆچی دوایی تەنانەت ئەوەیان بۆ دروست کردووە کە گوایە سەلاحەدین بووە بە کریستیان. ئەم هەوڵە زیاتر بۆ ئەوە بووە سەلاحەدین بکەن بە بەشێک لە خۆیان، لە فەرەنسییەکان. چیرۆکە ئەرێنییەکان لە ئەوروپا لەسەر سەلاحەدین زۆرن. لە چیرۆکێکی تردا سەلاحەدین دەکەوێتە خۆشەویستی شاژنێکی فەرەنسی و حەزی لێ دەکات. چیرۆکێکی تر ئاماژە بەوە دەکات کە سەلاحەدین بووە بە سوارچاکێکی فەرەنسی و پابەندی خۆی بەو داب و نەریتەوە پیشان داوە و تەنانەت گوتویانە سەلاحەدین بە لاتینی قسەی کردووە و بە باشی بەو زمانە دواوە. بەو جۆرە فەرەنسییەکان چەندین چیرۆک و داستانیان بۆ دروست کردبوو، تەنانەت کریستیان بوونیشی لای ئەوان کرابووە ڕاستی. ئەوان هێندە پێی سەرسام بوون، دەیانویست هەرچۆنێک بێت. بیکەن بە بەشێک لە نەتەوە و کەڵتوری خۆیان. ئەمە هەر لای فەرەنسییەکان نەبووە، بەڵکو ئیتاڵییەکانیش ئەوەیان کردووە. فەیلەسوفی ئیتاڵی دانتێ نزیکی 700 ساڵ لەمەوبەر ئاماژە بە سەلاحەدین ئەکا. ئەو سەلاحەدینی لە بازنەی کەسایەتیە باشەکاندا داناوە. هەروەها لە ڕیزبەندی کەسایەتیەکاندا سەلاحەدینی دوور لە سوقرات و ئیفلادون دانەناوە. ئەوەی مایەی سەرنجە ئەو سەردەمە ئەوروپا لەو پەڕی توندڕەوی ئاینیدا دەژیان. سەرەڕای ئەوە سەلاحەدین ئەو سنوورەی پساندووە و لای زۆربەی ئەو کەسایەتیە ئاینیانە پێگەیەکی تایبەت و باشی بۆ دانراوە. یەکێک لەو کەسە گرنگانەی تر کە لەسەر سەلاحەدینە نووسیوە گۆتۆڵد لیسینگە کە فەیلەسوف و نووسەرێکی ئەڵمانی بەناوبانگە و لە ساڵی 1920 دا لەدایک بووە و نوێنەرایەتی سەردەمی ڕۆشنگەری ئەوروپا دەکات. گۆتۆڵد لیسینگ لە یەکێک لە شانۆگەرییەکانیدا لە ڕێگای سەلاحەدین ئەیوبییەوە پەیامی مرۆڤدۆستی بە ئەوروپای سەدەی هەژدەم دەیات. سەلاحەدین لە دەرەوەی جیاوازی ئایینیدا مرۆڤ بووە و کۆمەڵگەی ئەوروپی پێویستی بەو سنگفراوانییە ئایینیەی سەلاحەدینە. واتە ئەو فەیلەسوفە هەموو پەیامە مرۆڤدۆستەکانی لەو شانۆگەرییەدا لە ڕێگای کەسایەتی سەلاحەدینەوە خستۆتە ڕوو. ئەم هەوڵەی ئەوروپییەکان لە ڕاستیدا تا سەدەی بیستەمیش بەردەوام بوو. کاریگەری ئەو داستانانەی لە ڕابردوودا ئەوروپییەکان لەسەر سەلاحەدین دروستیان کردبوو، لە سەدەی بیستەمیشدا هەر مابوو. بەڵام ئەوەی مایەی سەرنجە و ئەمەوێت جارێکی تر ئاماژەی پێ بکەم، لەو پەڕی توندڕەوی ئایینی ئەوروپیدا سەلاحەدین باشترین پێگە و ڕێزی لێ گیراوە. گومان لەوەدا نییە سەلاحەدینی ئەیوبی یەکێ لە سەرکردە هەرە مەزنەکانی جیهانە. ئەوەش تەنها پەیوەندی بە ئازایەتی و لێهاتوویی سەربازی و زیرەکییەوە نییە، بەڵکو لایەنی دبلۆماسیشی مایەی سەرنج بووە. بەڵام ئەو خەسڵەتانەی سەلاحەدین کە سنووری فەرهەنگ و جیاوازی ئایینی بڕی، لایەنی سنگفراوانی ئایینی و بەخشندەیی و مرۆڤدۆستانەی بووە. سەلاحەدین لە سەردەمی خۆیدا دوژمنەکانی بە کەسێکی چاک و بەخشندەیەکی گەورە ئاماژەی پێکراوە. لایەنی بەزەیی بەرامبەر بە مرۆڤ و سنگفراوانی بەرامبەر ئایینەکان بە تایبەت ئاماژەی پێکراوە. سەلاحەدین ئەم کارەکتەرەی وای کردووە ببێتە داستان نەک هەر بۆ خەڵکی ڕۆژهەڵات، بەڵکو بۆ دوژمنەکانیشی لە ڕۆژئاوا. لە ڕاستیدا ئەم خەسڵەتانەی زۆربەی پەیوەندی بە کوردیبوونی بووە. کاتێک کە دەگوترێت ئەم خەسڵتانەی سەلاحەدین ئەیوبی کوردی بوون، ئەوە تەنها قسە نییە، بەڵکو بەڵگەی لە پشتەوەیە. لە ڕاستیدا ئەوەی کە لە سەردەمی هاتنی داعشدا بۆ کوردستان سەرنجی جیهانی ڕاکێشا لەسەر کورد، چەند خاڵێک بوون. لەوانە سنگ فراوانی کورد بەرامبەر ئاینەکان، لێبوردەیی بەرامبەر دوژمنی و ڕۆڵی ژن لەو شەڕانەدا. هەر هەمان خەسڵەتیش بوون کە نزیکی 800 ساڵ لەمەوبەر سەرنجی ئەوروپییەکانی بۆ سەر سەلاحەدین ئەیوبی ڕاکێشا. بەو جۆرە سەلاحەدین ئەیوبی رێک نوێنەرایەتی جوانیەکانی فەرهەنگی کوردی کردووە. سەلاحەدین کە کۆچی دوایی کرد گەنجینەکەی نیمچە بەتاڵ بووە. بە شێوەیەک پێویست بەوە بووە کە قەرز بۆ هەندێک خەرجی پرسەکەی بکرێت. بەڵام لە ڕووی ئەخلاق و جوانیەوە گەورەترین سامانی بۆ نەتەوەکەی و جیهان بەجێهێشت. سەرچاوەکان ئاماژە بە ڕۆژی کۆچی دوایی ئەم سەرکردە جیهانیە دەکەن و دەڵێن کە یەکەم جارە خەڵک هێندە بە دڵ بۆ حوکمڕانەکەی غەمگین و تازێبار بێت. هەزاران پیاو بۆی گریاون، تەنانەت هەندێک سەرچاوە دەڵێت پیاوان بە شێوەیەک دەگریان وەک ئەوەی بۆ پێغەمبەرێک بگرین. باش و خراپ، موسوڵمان و ناموسوڵمان هەموویان خۆشیان ویست. ئیبن شەداد لە چەند دێڕێکدا ئەو ڕاستییە دەدرکێنێ کاتێ کە دەڵێت، من پێشتر لە هەندێک کەسەوە بیستبووم کە ئەوان ژیانیان دەکەن بە قوربانی ژیانی ئازیزەکانیان، بەڵام من ئەو جۆرە دەربڕینانەم وەک جۆرێک لە زیادەڕەوی یان هەوای شیعری بینیوە تا ئەمڕۆ. ئێستاکە لەم ڕۆژەدا کە لە خۆم و کەسانی دیکە دەیبینم، ئەگەر کڕینەوەی ژیان قبوڵکراو بوایە، ئەوا ئێمە بە ژیانی خۆمان هی سەلاحەدینی ئەیوبیمان دەکڕیەوە. بەداخەوە پێش بەئاگاهاتنەوەی کورد و دەرککردنی بە مەزنی ئەم سەرکردە کوردە جیهانییە، عەرەب لە سەدساڵی ڕابردوودا لە ڕێگای میدیاکەیەوە بەرگیەکی عەرەبیان بە بەری سەڵاحەدینا کردووە و داگیریان کردووە. تورکەکانیش لە ساڵی 2023 دا وەک دەرککردنێ بە گرنگیی سەڵاحەدین لە ڕێگای ئەڵقەیەکی تەلەفزیۆنیۆ هەمان کاریان کردووە. کوردیش بەهۆی بێئاگاییەوە لەم یاریکردنە بە مێژووەکەی هەتاوەکو ئەمڕۆ نەیتوانیە خۆی بخاتە خاوەنی گەورەترین سەرکردەی جیهان و مەزنترین سامانی مێژووی نەتەوەکەی. بۆ ئەوەی ئەو هەڵانەی ڕابردوو ڕاست بکرێتەوە، دەبێت گەورەترین پەیکەر لە کوردستاندا بۆ سەڵاحەدین دروست بکرێت. ئەوەش بە ئامانجی ئەوەی کاتێک کە تاکێکی کورد بە لایدا تێپەڕ دەبێت، بزانێت کە نەتەوەکەی گەورەترین سەرکردەی جیهانی هێناوەتە ئاراوە، سەرکردەیەک کە هەموو خەسڵەتەکانی جوانی مرۆڤی لە خۆیدا کۆکردبووەوە. هەروەها بۆ ئەوەی نەوەی ئەمڕۆ و داهاتوو ئەو سەرکردەیە وەک نموونەیەکی باڵا ببینن و چاو لە جوانییەکانی ئەو سەرکردەیە بکەن. پرۆسەی ناسینی سەڵاحەدین ئەوەمان بۆ دەردەخات کە ئێمەی کورد چەنە نائاگاین لە یەکێک لە مەزنترین سەرکردەکانی کورد و جیهان. ئەوە ئێمەین کە دەبێت جارێکی تر ئەم سەرکردە کوردە کە خاوەنی دەوڵەتی کوردی بووە بە نەوەکانمانی بناسێنینەوە. خۆناسین لەو هەوڵەدایە بە متمانەکردنە سەر بەڵگە مێژوویەکان. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.